بەناوی خوای گەورە و بێهاوتا لە سەردەمی پێشکەوتنە خێراکاندا و کرانەوەی مرۆڤ بەڕووی جیهاندا دەبینین ئێستا فێربوونی زمانێکی تر لە حەز و خولیا چۆتە دەرەوە بەڵکو پێداویستیەکی مرۆڤی سەردەمە کە پێویستە خۆی فێری زمانی تر بکە و بێتە لێهاتوویەک تایە کە ئەم دەرفەتە وای لێ دەکات کە ڕووی بکرێتەوە بەڕووی هەلیکارە بەڕووی ئەو پیشەی کە ئەیەوێ بەڕووی پەیوەندی جیاواز جیاوازەوە لە وڵاتانی ترەوە کەواتە کۆمەڵێک بایەخ و گرنگی هەیە فێربوونی زمانێکی تر و بێگومان هەمیشەم قسەیە وتراوە کە ئەگەر تۆ زمانێکی تر فێربی وەکو کەسێکی تریش بی لەبەرئەوەی کاریگەری هێندە هەیە و تۆ ئەتوانی زانیاری زیاتر بەدەست بهێنی و ئەم زانستە و ئەم لێهاتووی کە لە زمانە هەتا بیخەیتە گەڕ وەکو توانایەک ئەمڕۆ لە گەنجینەوە لە بەرنامەیەکی نوێی گەنجینەوە لەگەڵ کۆمەڵێک گەنج باس لەم بابەتە دەکەین گفتوگۆکانمان تایبەت دەبێت بە فێربوونی زمانێکی تر سەرەتا میوانەکان دەناسین و دواتر دەچین لەو گفتوگۆکانەوە ئێمە لای مامۆستا کەوسەر مامۆستا کەوسەر سڵاو لێ سڵاوی خوا لێ خۆش بێ سەلامەت بن هیوام باشیتانە من ناوم کەوسەرە مامۆستای زمانی ئینگلیزیم لە چەند پەیمانگا و زانکۆیەک تا ئێستا دەرزم وتووەتەوە بەشی زمان و ئەدەبی ئینگلیزیم تەواو کردووە لە زانکۆی سلێمانی لە ئێستایا هەوڵێم لەگەڵ خوێندکارانە لە تەمەنی مناڵ و تەمەنی گەورە و ئیتر هەتاوەکو لە فێربوونی زمانە ئیشەکەی بەڵێ لەو بوارەیە کارەکەم حەز و خولیا بوو چوونە ئەو بەشە یان چی؟ بەڵێ توانم بڵێم وەکو حەز و خولیایەک وەکو پێویستیەک کە ئینگلیزی ینی وا هەستمە کرد کە پێویستم بەوەیە هەر فێری زمانەکە ببم بەشێکی باش بوو حەزم پێی هەبوو بڕیارم دا ئەو بەشە هەڵبژێرم. زۆر باشە مامۆستا شنیار تۆش خۆت بناسێنی. سپاس سڵاوتان لێبێ من مامۆستا شنیار مامۆستای زمانی ئینگلیزیم کۆلێژی زمان بەشی ئینگلیزیم تەواو کردووە لە زانکۆی سلێمانی و ئێستا ئیشەکەم وەکو مامۆستای زمانی ئینگلیزی منیش هەر وەکو مامۆستا کەوسەر خەریکم فێرخوازان فێری زمانی ئینگلیزی ئەکەم و لەو بوارەیە. هەردووتان لە زانکۆی سلێمانی یانی ئەبێ هاوڕێ بن. بەڵێ هەردووکمان لە زانکۆی سلێمانی تەواومان کردوو. ئاشنایەتی و هاوڕێتیان هەیە بەڵێ بەڵێ هەردووکیشمان هەر هاوڕێین. لە دەرەوەی زانکۆش ئێستاش هەر هاوڕێتیتان هەیە؟ بەڵێ ئێستاش هەر بەیەکەوە ئیشەکەین. باشە حەز و خولیات هەبوو بۆ ئینگلیزی یان چۆن بوو بەشی ئینگلیزیت هەڵبژارد؟ من خۆم ئەو کاتە لە قۆناغی ئامادەیی بووم هەر حەزێکم بوو خۆم یەکەم جار ئارەزوویەکی خۆم بوو حەزێکی خۆم بوو کە ڕۆشتم بۆ زمانی ئینگلیزی هەر لە قۆناغی دی ئامادەیەوە حەزم لێ بوو تاکو چوومە دوانزە هەر لەبەرەوەش نەچوومە عیلمی لەبەرەوەی وتم بۆ ئەو حەزێتی خۆم بم خۆ کۆلێژی زمانی ئینگلیزی لە پرسیار لە پرسمان ساکەوسەر تۆ وازم یەکێ بووی لە یەکەمەکانی هەرێم ئەدەبی بوو یان عیلمی بوو چۆن بوو چیتە ئینگلیزی وێژەیی بووی بووم لە باش عاتەنەوەی وێژەیی تەواوەکەن یەکسەر چنە قانون یاسا هەڵەبژێرن ئەگەر کۆلێژێکی بەرزیان بەس ڕاستیەکەی ئەو بواری کە خۆت زیاتر حەزت پێیەتی ئەوە گرنگترە لە پێش کاتە ئەوت هەڵبژارد پەشیمانیش خۆمم لەوەیە ئەبینیەوە بەڵێ پەشیمانیش نیم نا بە هیچ شێوەیەک کەواتە هەنێک کەس هەیە بە دەرەجەکی قوربانی بۆ حەزەکەی ئەیا بەڵێ دەرەجەکەم بەڵام ئەو کەسە بەرزە سەرکەوتوو بەشێکی نابێت باش ئەو سەرکەوتوو نابێت کە تەنها لە پێناوی دەرەجەکەیا بەشێک هەڵەبژێرێت و حەزی خۆی نییە ناتوانێت دواتر هەوڵ نایە تاقەتی بەشەکەی نامێنێت. جا بێینە سەر بابەتی زمان تەبان وەک وتم ئێستا زەڕوریەتێکی سەردەمە تۆ پێویستە زمان فێر بیت و لە هەرێمی کوردستانیش ئەم بابەتە زۆر گرنگی پێدرێت بە تایبەتی لە ناو ئەم جیلەی تازەیە کە پیا بوون ینی جیلێکن وای لێ هاتوو شتەکە چۆتە ئەوەی کە چەندین دەورات هەیە چەندین خول هەیە شێوازی فێرکردن هەیە. طبعا ئێمە گەر بگەڕێین ینی ها بۆ وڵاتانی جیهان بۆ منە جامیعی وەکو ئۆکسفۆرد و کامبریج و ئەمانە هەمووی مەنهەجی جیاواز جیاوازیان هەیە لە وانەوتنەوەی ئینگلیزیا و لە فێربوونی زمانە ئێمە بنمونە ئینگلیزی باسەکەین بەڵام ینی بۆ منە تۆ توانی عەربی فێربی کە بۆ وڵاتی ئێمە ڕەنگە گونجاوتر بێ و ئاسانتریش بێ کە تۆ فێری عەربی بی بەڵام چەندین پەیڕەو و پرۆگرام هەیە من وەکو خۆم پێم وایە گەر کەسێک حەبها بە حەز و خولیا دەست پێ بکا سەرەتا ینی ئەگەر حەز و خولیاشی نییە پاڵنەری بۆ خۆی دروست کا کە فێری ئەم زمانە بێ هەتا تۆ ئەو پاڵنەرت نەبێ کە تۆ فێری زمان بی زۆر قورسە یعنی بڕواکە هەیە دەورەی زۆر زۆری بینیوە هەیەوە سێری شت زۆر ئەکا بەڵام دواجار ناتوانێ ئەو مەبەستەی پێکە کە فێری زمانەکە ببێ لەبەرئەوەی پاڵنەرێکی نییە حەز و خولیایەکی نییە و سبێنێش ناتوانێ ئەمە بەکاربهێنێتەوە کە سوودی پێ بگەێنێ نازانم حەزەکەم ئێوەش ڕای خۆتان بڵێن لەسەر فێربوونی زمانەکە. بێگومان گرنگە کە هۆکارێک هەبێت پێویستیەک خۆی دایمە ئەڵێ کاتێ ئینسانێک کارێک ئەنجام ئەیات چی وای لێ کردووە ئەوە بکا پێویستیەک لە ژیانیا کێشەیەک هەبووە لە بەشێکی ژیانیا پاڵی پێوە ناوە کە ئەم کارە بکا کە زەرورە پێی ئەبێ هەر بیکات. بۆیە بەڵێ منیش لەگەڵ ئەوەیام کە هەبوونی پاڵنەر زۆر زۆر گرنگە خۆمان ئەو پاڵنەرانە بدۆزینەوە لە ژیانی خۆمانە و لەگەڵ ئەوەشا حەزەکەش یعنی وەکو وزەیەک وایە کاتێک کە حەزەکەشی لەگەڵا بێ بالضبط. خولیاکەی خۆشتی لەگەڵا بێ زیاتر هاوکاریت دەکا بۆی زووتر پێش بکەویت لەو هەر بوارە. خۆی ئەو حەزەشە هەر شەحن تەکاتەوە هەر بەڵێ وەکو مامۆستا کەوسەر بەڵێ. وتی چونکە ئەگەر تۆ ئەوە نەبێ ناتوانی بەردەوام بەس بی. من پێم وایە هەموو کەسێکیش حەزی بۆ دروست نابێ ئەو شەیە یعنی بالضبط. بۆیە پێ بۆیە ئەڵێم یعنی هەنێ جار بێ پاڵنەرێک هۆکارێک دروست بەس کەی. بەبێ بەڵێ حەز یعنی پاڵنەرەکان پاڵنەر بەبێ حەز چۆن؟ هەنێ پاڵنەرەکان جار چۆن دروست ئەکرێن بۆ نمونە تۆ ئەبێ ئەوە بدۆزیتەوە کە ئایا تۆ کاتێ ئەتەوێ فێری زمانێ بی ئایا ئامانجت چییە لە فێربوونی ئەم زمانە هۆکار چییە تۆ ئەتەوێ فێری بی هۆکارەکەی یانی پرسیار لە خۆت بکەی من بۆچی حەزەکەم فێری ئەم زمانە بم ئێستا بۆ نمونە من خۆم کە سەرەتا دەستم کرد بە فێربوونی زمانی ئینگلیزی هەر قۆناغی دی ئامادەیەوە خەریک بووم لەبەر ئەوە ئەو زمانەم هەڵبژارد چونکە ئامانجم ئەوە ببم بە مامۆستا و فێرخوازانی تریش فێری زمانی ئینگلیزی بکەم حەزەکەی خۆمم کرد بە ئامانج ئامانجەکەشم مامۆستایەتی بوو بەس کە لە لەوانەیە ڕێگەی ئێستا بۆ ئەمەوە نمونە توانیم. تاکێک کە ئەچێتە ئەوروپا لەوێ مەجبورە کە ئەزانێ ژینگەکە پێویستی بەوەیە خواردنێکی بۆ ناکڕێ پێداویستەکانی ڕۆژانی بۆ ناکڕێ سێرکەی فێرە بێ زۆر بە ئاسانی لاچێ لێرە ئەگەر ئەزانی خولێک چۆن بەڵێ. وەربگرێ بە چەندین مانگیش فێر خۆی نەبێ. ئەوە ئەزانی چییە ڕاهاتووە لەسەر ئەو شتە ماوەیەک کە بەردەوام بی لەسەر کارێک ئەگەر پێشتر حەزیشت لێی نەبووبێ دواتر بۆ دروستە بێ بەرامبەری ڕادەی ڕاهیت. لەسەری تر بەڵێ. تەواو لەوەیا ئەمێنیتەوە. زۆر جار پێویستی وات لێ ئەکات حەز پێش بخەی ئەگەر بۆ نمونە ئەگەر گەنجێک بێتە ناو بازاڕەوە بیەوێ ئیش بکات سێر ئەکات زمانی عەرەبی و گەشتیاری عەرەبی زۆر بوونی هەیە لە ناو بازاڕی هەلی کاردا لە ناو ئیشکردندا ئەگەر حەزی لە زمانی عەرەبیش نەکات پێویستیەکەی کە بە زمانی عەرەبی هەیەتی وای لێ کات فێری زمانی عەرەبێت و دوایی حەزێکیشی بۆ دواتر بەڵێ یعنی مەرج نییە تۆ یەکەم جار حەزەکەت پێش بخەیت و پاشان پێویستەکەت پڕ بکەیتەوە. بەس بەڕاستی یانی چێژێکی خۆشی هەیە کاتێک تۆ بە زمانێکی تر قساکەی باوەڕبەخۆبوونیش زیاترە بێ کاتێ چیتە مەوقیفێکەوە یعنی ئەتوانی زۆر بە باوەڕبەخۆبوونەوە قسە بکەی. کۆمەڵێک سوودی هەیە جگە لەوەی کە حەزێک بێ یاخود پێویستیەک بێ. بالضبط ئێستا بۆ نمونە من خۆم جاری وا هەبووە ڕۆشتوم بۆ سەیدەلیە یاخود دەرمانخانە ویستومە شتێکی تایبەتی بە ئەو کەسە بڵێم مشتری تری لێ بووە یان نەخۆشی تری لێ بووە بە زمانی ئینگلیزی پێم وتووە چونکە زانیمە ئەویش ئەو بەشە پزیشکیانی تەواو کردووە بە زمانی ئینگلیزی تێم گەیاندووە لەبەرئەوەی حەزم کردووە بە ئینگلیزی پێی بڵێم چواردەورەکەم تێنەگەن. وتەیەک هەیە ئەڵێ گەر بتەوێ قسە لەگەڵ کەسێکی ترا بکەی بە زمانێک کە لێی تێگا ئەوە توانی بگەی بە مێشکی ئەو کەسە بە بیر و فکری ئەو کەسە بەڵام ئەگەر بتەوێ بگەی بە دڵی ئەو کەسە ئەوە پێویست دەکات بە زمانی دایکی قسەی لەگەڵا بکەیت کەواتە مرۆڤ کە زمانێکی تری زانی بۆ منە ئەچیتە وڵاتێکی ترەوە ئەگەر بە زمانی دایکی خۆی کە عەرەبیە بە نمونە چیتە وڵاتێکی عەرەبی قسە لەگەڵ ئەم کەسەکەی ئەگەی بە دڵی ئەم کەسە ئەتوانی جێی خۆت بکەیتەوە و ئەو مەبەستی کە ئەتەوێ لەم کەسە وەری بگری ئیتر بە پێویستیەک بێ بە عیلاقاتێک بێ بە شتێک بێ کە تۆ ئەتەوێ. کاتێکی لە سودانی زمان زۆر بزانی لە کاتی گەشتکردنا کێشەت نابێت ئەتوانی بۆ شوێنە بتەوێ گەشت بکەیت. خۆی مەبەستەکانی فێربوونی زمان جیاوازە مەبەست بۆ مەبەست ئامانج بۆ ئامانج ئەگۆڕێ بۆ نموونە هەمانە ئەیەوێ فێری زمانی ئینگلیزی بێ لەبەرئەوەی بێ بە مامۆستا هەمانە ئەیەوێ فێری زمانی ئینگلیزی بێ لەبەرئەوەی تەنها بازرگانە ئەیەوێ بۆ بازرگانیەکەی بەکاری بێنێ هەمانە نەک ئینگلیزی تەنانەت عەرەبیش هەر زمانێکی تر کە تۆ ئەتەوێ هەمان ئەیەوێ فێری زمانی ئینگلیزی بێ لەبەر ئیشێکی ڕۆژانی یان بۆ نمونە حەزەکا گفتوگویەکی ڕۆژانە بکا لە شوێنێکا یان لە ئوتێلێکا ئیشەکات پێشوازیکەرە حەزەکات بۆ نمونە ئێستا هەموو کەسێک کە فێری زمانەکە مەرج نییە هەموو شتی زمانەکە بزانێت لەوانەیە تەنها بۆ ئەو مەوقیفەی خۆی فێری شتەکان ببێت. بۆ نمونە بازرگانێک ئەچێتە سین لەوانەیە بەس هەنێک تەنها کەلیمەی هەنێ وشە سینی فێر ببێت کە خۆی پێویستی پێیەتی. بالضبط مەرج بالضبط. نییە بچێتە ناو گرامەر و یاخود ناو ڕێزمانی زمانەکە و هەموو شتێکی بزانێت. بەڵێ کەواتە ئامانجی تۆ و مەبەستی تۆ لە فێربوونی زمانەکە دەورەبینە لەوەی کە ئایا چۆن بەکاری هێنیت و لە چ شوێنێکا بەکاری باوەڕتان بە مەنهەج هەیە مەنهەجی یانی فێربوونی زمان کە ئێستا بۆ نمونە زۆر جار لە ڕێی خول و دەوراتەوە وەریەگری زۆر جار خۆت هەندێک سەرچاوەی بۆ ئینتەرنێت دەتوانی ئەم مەنهەجانە بەدەست بێنیت و ئەکادیمیانە خۆت لەگەڵ سەری خۆت فێرکەیت. واتە چۆن باوەڕت پێی هەبێ یانی بە ڕاستی ببینی کە یعنی بۆ نمونە خوێندکاران ئەو کەسێک مەنهەجە هەیە هەر بخوێنن؟ ڕاستەوخۆ خۆی لە فلیم و گۆرانی و هەندێک ئەها شتەوە یعنی فێرە لە بێت ڕێگەی هەندێک مەنهەجەوە هەیە یاخود لە ئەڵێ نا ڕێگەی من یەکسەر بۆ ڕێگە ئەکادیمیەکە ئەمەوێ فێر خۆ ببم. ڕاستیەکەی شتێک نییە ڕێگایەک نییە بڵێن ڕێک ئەم ڕێگایە بۆ هەموو کەسێک گونجاوە بەڵکو هەر کەسە و بەپێی خۆی بەپێی کەسایەتی خۆی ئەتوانێت شێوازەکەی هەڵبژێرێت مەنهەج بێگومان شتێکی باشە، ئەو مەنهەجە کۆمەڵێک کەسی زۆر زۆر لێهاتوو کۆبوونەتەوە و پێکەوە دایان ناوە، بێگومان یانی زانیویانە کە ئەمە کاریگەری باشی لەسەر ئەو خوێندکارانە هەیە. بەڵام لە هەمان کاتا مەرج نییە هەموو کەسێ پێویستی بە مەنهەج بێ مەنهەج بخوێنێ بۆی فێری زمان ببێ بەڵکو ئەتوانێ هەر لە ڕێگەی گوێگرتنەوە کە من خۆم ڕام وایە نەک ئەمە ڕای خۆم بێ بە تەنها بەڵکو لە زۆر شوێنی تریش بیستمەوانی کە خۆیان فێری زمان بوونە یانی 70% بۆ 80 زمان کە فێریەبی لە ڕێگەی گوێگرتنەوەیە من خۆم کە بەشی ئینگلیزیم خوێندووە یانی چەند reading مان خوێندنەوەمان هەبووە نووسینمان هەبووە گوێگرتنمان هەبووە یانی زۆربەی لە ڕێگەی گوێگرتنەوە بووە کەسی وا هەیە کە با بڵێین ئەوێ فێری زمان بێ چێ وشە وشە کاتێک کە وشەیەک نازانێت چێ لە قاموسەکە بۆیە گەڕێت و ئەی نووسێتەوە لەسەر دەفتەرێک و ئێوە ڕێگە کلاسیکیەکەیە کە هەبوو. بەڵێ من خۆم بەڕاستی ئەو ڕێگەی هیچ سوودی نەبووە لەسەرم بەڵکو کە چەند جارێک لە شوێنی جیاوازە ئێمە پێڵین context یانی لە چەند شوێنێک لە چەند ڤیدیۆیەکی جیاوازە گوێت لە وشەیەک هەمان وشە ئەبێتەوە و کاتە مێشکی خۆت ڕێک process ی ئەکایانی خەزنی ئەکات تۆ توانی بەکاری بهێنیت ڕستەکانیش بە هەمان شێوە. بەڵام نووسینەوەش دەورێکی کاریگەری هەیە بۆ نووسینەوەش بێگومان سوودی هەیە ئەو بەشەی مێشک کە بۆ ماوەیەکی زۆر دوور درێژ هەڵی ئەگرێت بێگومان نووسینەوەکەش وەلا ناخەین بەڵێ بەڵام ناکرێت یەکەم جار کە وشەیەک فێربووی ڕێک هەر بەو ڕێگایە ئەو وشەیە کە یەکەم جارەی بیستی بینووسیتەوە مەبەستم لەوەیە یانی ئەکرێ بە شێوازی تریش کە شێوازەکەی پێوترێ acquiring لە زمانی ئینگلیزیا ینی بەس بە گوێگرتن ئەتوانی فێری زمانێک ببی ئەویش ئەوەیە کە بۆ ماوەیەکی زۆر زۆر تەنها گوێ ئەگری لە ڤیدیۆ گوێ ئەگری دواتر خۆت وای لێیە توانی قسەی پێ بکەیت. بەس قسەیەکیش هەیە ئەڵێ باشە ئێمە ئەو هەموو ساڵە لە مەکتەبا بە نموونە ئینگلیزیمان خوێند بۆ ئینگلیزی فێر نەبووین؟ خۆی دوو شت هەیە هۆنیا خان ئێمە پێڵین input و output input واتە وەرگرتنی وەرگرتنی مەعلوماتەکە لە ڕێگەی چیەوە بێ reading و listening واتە خوێندنەوە و گوێگرتن باشە تۆ کاتێک کە هەر input ەکەیت هەر وەری ئەگری هەر وەری ئەگری پێویستە بیشی بەخشیتەوە بیشی یەیتەوە جا ئەبێت تۆ بزانی ئایا ئەم وەرگرتنە لە ڕێگەی چیەوە ئەبێت هۆکاری ئەوەی کە ئێمە لە مەنهەجی خوێندنی مەکتەبمانە ناتوانین قسە بکەین بە ئینگلیزی هۆکارەکە ئەوەیە تەنها گرنگی بە بەشێکی زۆر زۆر کەمی input مان ئەدرێ تەنانەت خوێندکار یانی گرنگی بە input ی ئەگەر بدرێت تەنها ئەوەیە بۆ نمونە فێری past simple ئەکرێ فێری present simple ئەکرێ فێر ناکرێ کە لە بارودۆخا بەکاری بهێنێت چۆن بەکاری بێنی ینی لە مەنهەجی مەکتەبە تەنها بۆ دەرچوونەکانیشمان لەبەر ئەکرد sample ەکان. بالضبط ناتوانێت ینی کەسەکە فێر نابێت. ترم هەیە ناکرێ هەر لۆمەی فێرکردنەکە بکرێ بەڵکو خوێندکارەکە خۆشی یعنی ئەبێ لۆمە بکرێت لەسەرەوەی کە ئەم مەنهەجە مەنهەجی سەنڕایز زۆر زۆر مەنهەجێکی باشە بەڕاستی یەکێکە لە باشترین مەنهەجەکان بەڵام خوێندکار چی ئەکات هەموو ساڵێک تەنها ئەوەی کە ئەیخوێنێ بۆ کاتی ئیمتیحانەکەی دواتر لە بیری خۆی ئەباتەوە جا مێشک بەشێکی هەیە کاتێک کە زانیاریەک گرنگ بێت لە بەشێکی گرنگی مێشکا خەزنت کرد ئەمێنێتەوە بەڵام ئەم خوێندکارە لەبەرئەوەی بەلایەوە گرنگ نییە بەخۆی ئەڵێ ئەمە بەس بۆ کاتی ئیمتیحانەکەم ئیتر ئەیخاتە ئەو بەشەی مێشکەوە مێشکت لە خۆت تێ ئەگا ڕاستەوخۆ ئەو زانیاریە چێتەوە بەشی کە بۆ بەش بۆ ماوەیەکی کاتیە هەر کە ئیمتیحانەکەت کرد تەواوی تر زانیاریەکە نامێنێت بەڵێ منیش خوێندکارەکانم زۆری ئەتوانم بڵێم هۆکارەکەی ئەوەیە کە خوێندکار لە مەکتەبە تەنها گرنگی بە ئینگلیزی ئایا بۆی دەربچێ پێی ئەگەر نا مەنهەجەکە بەڕاستی مەنهەجێکی باشە و ئەگەر مامۆستاش بە باشی بیڵێتەوە هاوکارێکی باشی خوێندکارە بێ بۆی کە فێر ببێت. وایە منیش هاوڕام مامۆستا کەوسەر لەبەر چی عەفو مامۆستا گیان قسەکەشت پێ بڕم خوێندکارەکانم ئەڵێن مامۆستا ئێمە چۆن فێری ئینگلیزی بین لە کاتێکا کە خۆم سەنڕایسم پێ ئەوتنەوە ئێ ئەم وت ئەوەتا ئەوە مەنهەجە لە بەردەستانە یانی ئەمەش ڕێگایەکە چونکە لە مێشکیانە لە لاوعیانە وا چەسپاوە کە ئەمە بۆ فێربوون نییە تەنها بۆ دەرچوونە وەکو مامۆستا کەوسەر فەرمووی. وەڵایی من ڕایەکی جیاوازم هەیە بڕوام وایە یانی لە خوێندنە لە پرۆسەی پەروەردە و فێرکردنە بەو شێوازە پێمان نەوتراوەتەوە یانی ئێمە بەگەر باسی زۆری نەبکەین ناکرێت تەنها لۆمەی خوێندکارکەی ئەو سیستەمەی کە تۆ ئەمانەیەت پێڵێتەوە زەرورە کە زۆربەی قوتابی سوودی لێ ببینێ ئەین تۆ لە دوانزە دەرچی ڕاستە ینی تەنانەت لە زانکۆش تۆ کە بۆ نە بەشێک تەواوەکەی هەر دەروازەیەکت بۆ کاتەوە لە دوای زانکۆوە دەست پێکا کە تۆ خۆت چۆن فێری تەدریسی بە نمونە ئینگلیزیەکە کێوە بەش ئینگلیزیتان تەواو کردوە بەڵام دواجار منهەج و ئەو شێوازی وتنەوەش زۆر زۆر کاریگەری هەیە لەسەر ئەوەی کە لە باش خۆی کێشەکە لەوایە سیستەمەکە هەر لە سەرەتاوە بە خوێندکار ئەڵێت تۆ ئەمە بخوێنە بۆی لە ئیمتیحانەکە دەربچی بەڵێ لە ئیمتیحانەکە دەربچی پێی ناڵێت ئەم ئینگلیزی ئەم سانڕایزی کە ئێمە ئەیخوێنین بۆ ئەوەیە لە دوای پۆلی دوانزە تۆ بتانی بە تەواوی قسەی پێ بکەی یعنی سیستەمەکە کێشەیەکی تایە کە خوێندکار تەنها بۆ دەرچوون ئامادە ئەکات. ئامانجی خوێندکارەکەشە گۆرە زۆربەی ئەوانەی کە ئەچنە مەکتەبەوە ئەو کوتوتە تەنها بۆ دەرچوونەکەیە ئەوە نییە کە خۆی بیەوێت علمێکی لێ وەربگرێت زانیارێکی لێ وەربگرێت و بەکاری بهێنێتەوە بۆ فێربوونەکەی کاتە ئامانجی خوێندکارەکەش دەورە بینێت ئەگینا زۆر ئاسانی ئەتوانی بە مەنهەجی سەنڕایز فێری ئینگلیزی بی خۆی هەر بۆ ئەوە دانراوە یعنی مەنهەجی سەنڕایز بۆ ئەوە دانراوە کە تۆ فێری زمانی ئینگلیزی بکات. دوانزە ساڵیش زۆر زۆرە دوانزە بالضبط، ساڵ تۆ دوانزە بخوێنی ساڵ خۆی بە یەک یعنی. ساڵ ئەتوانیت زۆر گەشە بە زمانەکەت بالضبط، بە بدەیت. شەش ئێوە مانگ بە یەک خۆتان ساڵ. چی لێ فێر بوون لە سەنڕایسەوە ئەونە باستان کرد دۆستتان کرد؟ من خۆم هەر لە پۆلی دەوە هەر لەوەوە فێر بووم هەتا پۆلی دوانزەش منیش ئینگلیزیەکەم بەوە باش گرامەرم بوو. هەر بەوە یعنی ڕێک بووە با بڵێین present و past و هەموو ئەمانە کە چوومەتە جامیعە ڕاستە نەمەتوانی قسەی پێ بکەم بەڵام گرامەرم باش بوو یعنی ڕستەکانم ئەتوانی بەڕێکی بنووسم لە نووسینە کێشەم نەبوو یعنی کێشەیەکی وا کە بڵێم هەمووی بەسەریەکەوە ناتەواو بوو بێ بەڵام قسەکردنم نەبوو بەڵێ speaking باش نەبوو. سەبارەت بە تەموو تەمەنی فێربوون باس ئەکرێ و لەگەڵیشیا ئەو ئەو شتانەی کە پێویستە بۆ فێربوون بەکاری بێن یعنی ئەو ئەدەواتانە باسە کرێ ئەڵێ منداڵ هەتاوەکو تەمەنی دوانزە ساڵی زمانی تەواو نابێ ینی زمانی دایکی تەواو نابێ هەتا دوانزە ساڵی کاتە پێویستە لە دوای دوانزەوە یان لە دوانزەوە گونجاوترین تەمەنە بووی کە منداڵ فێری زمانی بیانی بکرێ جاوە بنمونە ئینگلیزی بێ ئەمە توێژینەوەکە لەسەر 600 هزار کەس کراوە و باس لەوە کە ینی فێربوونی زمانی دوم لە دوانزە ساڵی و بۆ حەڤە ساڵی یانی هەمان دەرفەتە و ئەتوانێ کەسێک کە لە سێ ساڵی یان چوار ساڵی فێرە بێ لە هەمان تەمەنیشا لە حەڤە ساڵیشا بتوانێ فێر بێ کەواتە دەرفەت و دەروازێکی زۆر هەیە بۆ گەنجی ئەمڕۆ ئێمە باس لە پشووی هاوی نەکەین بۆی کێسا زۆرێک دەرفەتێکی باشیان لەبەردەسە ئەتوان بۆ نمونە ئەو کاتی کە هەیانە دەست پێ بکەن بە فێربوونی زمان من وەکو خۆم پێم وایە ئەگەر لەو شتەوە دەست پێ بکەن کە حەزیان لێ ڕەنگە باشتر دەست پێ بکەن بۆ نمونە ئەگەر کەسێک درامایەک سێرەکە بە نمونە ئەتوانم درامای بەو زمانە سێر بکە بە ئینگلیزی سێری بکە یان بۆ نمونە ئەو پۆستانی کە لە social media ئەیبینێ با وا بکات شتەکە بۆتە ئۆتۆماتیکی کە تۆ بۆ هەمووی هەمووی ببێ بە ئینگلیزی کاریگەری بێ کە تۆ ڕۆژانە ئەم شتانە نابینێتەوە ڕەنگە من دەروازەیەکی باش بێ بۆ فێربوونی ئینگلیزی ئەگەر هاوین زۆر زۆر گرنگە کە وەکو هەلێک بەکار بهێنرێ بۆ خوێندکاران بەکاری بهێنن وەک دەستپێکێک با بڵێین ئەتوانن لە پشووی هاوینە کاتێکی باشتر بدەن بە ئەو شتەی وەکو خۆشت ئاماژەت پێدا کە خۆی حەزی لێیەتی ئەگەر درامایە ئەگەر هیوا هەیە حەزی لە یاریەکانە gaming ەکانە لەوانەوە فێری زمانەکە ببێت دواتر لە کاتەکانی ترا لە زستان و وەرزەکانی ترا کە خوێندنی هەیە تەنها کاتێکی کەمی پێ ببەخشێ بۆ نمونە هاوینەکەی کە پێنج کاتژمێر ئەبەخشێ بە فێربوونی زمانی ئینگلیزی لە زستانا بیکا بە نیو کاتژمێر کاتیشی هەیە بۆی بەڕاستی و بەردەوام بێ بەس زمان بەڕاستی بە جۆرێکە کە نابێت لێی داببڕی کاتێک بۆ نمونە تۆ ئەو سێ مانگەی هاوین بە بەردەوامی لەگەڵیا هەوڵت یاوە دواتر ئەو مانگانەی تر هیچ هەوڵی وازی لەگەڵا لێ نەدەی بێنیت بیرت ئەچێتەوە. ڕاستە. بالضبط ئێمە ئەڵێین هاوین ئەبێ بقۆزرێتەوە بۆی ئەو خوێندکارە هەر زمانێک کە ئەیەوێ هەر شتێک هەر ئیختیساسێک هەر تایبەتمەندیەک کە خۆی ئەیەوێ یان هەر کەسێکی تر لە هاوینا ئەو دەرفەتە بقۆزێتەوە فێری ببێ بۆ ئەوەی لە هاوینا ئەساسیەکە دانێ بناغە دانێ بناغی بیناکە دانێ دواتر لە زستانە ئەتوانێ وردە وردە بیناکە بەرز بکاتەوە و تەواو دروستی بکا بەڵام چۆن ئەکرێ سەرەتا سەرەتاکان هەموو کات ئەوە شتێکی معلومە سەختترە قورسترە تۆ کە بنچینەکەت دانا کە شتە ئەساسیەکەت دانا وەکو مامۆستا کەوسەر ئاماژەی پێکرد لەوانەیە تۆ لە ڕۆژێکا دە سەعات یان پێنج سەعاتت پێویست بێ بۆی خەریکی زمانەکە بی تا ئەساسیەتەکانی دروستەکەی بنچینەکانی ئەخەیتە خۆتەوە ینی بتوانی بە باشی بیان ناسیتەوە قسەی پێ بکەی بەڵام دواتر لەوانەیە مانگەکانی دواتر کاتەکانی دواتر سەعاتێکت وەز بێ بۆ بەردەوامی یاخود بیکەی بە خوویەکی ڕۆژانەی خۆت کەواتە ئێمە لێرەوە گەشتین بەو خاڵەی کە وەرگرتنی شتێک، فێربوونی شتێک سەرەتاکانی قورسە و کاتی زۆرەوێ. ئەمە بەشی یەکەمی ئەو شتەیە کە تۆ بەدەستی ئەهێنی، بەشی یەکەمی ئەو قورسییە. بەشی دوومیشی بریتییە لە بەردەوامبوون لەو شتە. بەڵام بەردەوامییەکەی ئەوە نییە وەکوو یەکەم جار قورس بێت. بۆ نموونە ئێستا من کاتێک کە خۆم سەرەتا فێری زمانی ئینگلیزی بووم، خۆمم فێرەکرد زۆر قورس بوو. یانی جاری وا هەبوو ڕێک گێژ ئەبووم، ئەونە ئەمخوێند ئەونە ئەها مێشکم هیلاک ئەبوو. بە چەند سەعات ئەم خوێند بە شەش کەواتە سەعات و پێنج ئەوەشمان سەعات. بیر نەچێ مامۆستا شنیار کە فێربوونی زمان پرۆسەیەکی خاوە هێواشە بالضبط. یانی بە تەواوی ناتوانی لە ماوەی سێ مانگا ئیتر بڵێی من تەواو ئینگلیزی بەڵام ئەزانم ئەساسێکی باشی بۆ دانێ بەڵێ یانی بەڵێ بۆ ئەگەر یارمەتیەکی کەسێک باشت بێ لێرەوە ئەدات توانێ ئەو ئەو دەرفەتە بەڵێ بقۆزێتەوە. یارمەتیەکی باشت ئەدات بەڵام ئەوە نییە هاڵێ لە پڕێ ببی بە کوڕێک یانی لە پڕ بە مانگێک یاخود بە دوو مانگ تۆ نابی بە وەکو native speaker ەکانت لێ بەڵێ بێ ئەبێ کەواتە ئارامی ئەبێت لەسەر بگری. بەڵێ خۆڕاگر بیت بەردەوام هەوڵ بەی لەگەڵ ئێمە کە خۆمان مامۆستای بوارەکەیشین بەردەوام لە هەوڵی فێربوون. فێربوونین. بالضبط. جا دانانی ئەم بنچینەیە پێویستە چۆن بێ؟ ئێوە ئەزموونی خۆتان ئەگەر کردبێتان خوێندکارەکان چۆن چۆنی مامۆستا ئەبێ پێش دەست پێ ئەوەی بکەن لە یەکەمەوە؟ وەڵامی ئەو پرسیارەت بەمەوە حەزەکەم ئاماژە بە دوو شت بەم خوێندکارەکانمان کێشەی چیان هەیە یەکێکیان خێراییە دووەمیان شەرمە یعنی ئێوە زۆر بە خێرایی فێر بێ هەر زمانێک بێ من خۆم خوێندکارەکانم ئاوان مامۆستا ئەڵێ من ئەمێ زۆر بە خێرایی فێر بم حەزەکەم زۆر ئەها حەزێکی یان حەزێکی زۆری هەیە یان ناتوانێت چاوەڕێ بکات لەسەروی بمێنێتەوە لەسەر شتەکە ئەم خێراییە کێشەیە ئەوێ تۆ عقلیەتی خۆتت بگۆڕی لە setting ەوە. جا حەزە زۆرانەی زۆربەشیان کاتین. بالضبط بالضبط ڕێک بەو جۆرەیە وەکو fast food وایە وایە بالضبط ئەمە یەک سەبارەت بەوە بێ ئارامگر بێ خوێندکارەکە دوو ئەو شەرمە من ئاگادارم کە زۆربەی خوێندکارەکانمان ئەو کەسانی کە فێرخوازی زمانی ئینگلیزین ناتوانن لە ناو public ە یانی بە گشتی قسە بکەن بۆ نمونە چەند جار خوێندکارەکانم هەستانوە لە پۆلا بۆی قسە بکەن بە ئینگلیزی مامۆستا ئەیشی زانن بەڵام لە ڕوویان نایە ئەم شەرمە ئەگەڕێتەوە بۆی کە ئەو ئەترسێ لەوەی غەڵەت بکا بۆیە من وەکو خودی خۆم چارەسەرێ بۆ ئەو speaking ە بۆ ئەو قسەکردنە کە دای ئەنێم ئەوەیە خوێندکارەکەم یەت ڤیدیۆی کەسێکی ڕەسەنی زمانی ئینگلیزی native speaker ێک ئەهێنێت لێی ئەیا ئەیڵێتەوە لەگەڵیا ئەونە ئەیڵێتەوە ئەونە ئەیڵێتەوە لەگەڵ native speaker ەکەیا وردە وردە ئیتر ئەو شەرمەی ئەشکێ هەم شەرمی ئەشکێ هەم ئینگلیزیەکەشی باشە بێت دوای ئەوە کە هێتەوە لای کۆمەڵێک کەسی تر زۆر بە ئاسانی ئەتوانێت قسەی پێ بکات لەبەرئەوە یەکێک لە چارەسەری شەرمەکان چارەسەری ئارامگرتنەکەش تەنها گۆڕینی عەقڵیەتە کە تۆ بەڵێ ئەبێ فێر بیت کۆمەڵگەوە فێری بۆ ئەو ترس و شەرمەی کە هەیە کە ئێمە لە هەڵە ئەترسین بەڕاستی کۆمەڵگەکەی وای لێ کردوین یعنی کۆمەڵگەکانی تر ئەو کێشەیان نییە وەکو ئێمە. بالضبط. مامۆستا هاوکارێکی باشی ئەو خوێندکارانە بکاکە. مامۆستا کەوسەر ئاماژەشم بەوە نەیا من وەکو خودی خۆم بۆ مامۆستا بۆ کەسێک کە مامۆستای ئینگلیزیە پسپۆڕی زمانەکەیە لام وایە ئەبێت ناڵێم ئەبێ perfect بێ بێگومان غەڵەتمان هەیە هەموومان بەڵام ئەمەوێ وەکو کەسی تر نەبێت یانی بۆ نمونە ئێستا ئامانجەکانی زمانی ئینگلیزی جیاوازن کە فێریە بێ نەک هەر ئینگلیزی عەرەبیش هەر زمانێکی تر ئەگەر تۆ ئەتەوێ بۆ تەنها بەڕێکردنی ژیانی ڕۆژانەت و گفتوگۆیەکی ڕۆژانە بێ زۆر ئاساییە ئەگەر تۆ وەکو native speaker قسە نەکەی زۆر ئاسایە تۆ وەکو ئەوان تەلەفوزت وەکو ئەوان نەبێت تەنها بۆ تێگەیشتنی بەرامبەر بەڵام تۆ ئەگەر مامۆستایەک بی خۆش نییە ئەو تەلەبە ئەو فێرخوازەی کە هێتە لات بە غەڵەت پێی بگەیەنیت و بڕوات لەبەرئەوە دووبارە شتێکی زۆر ئاسایە گەر کەسێک بۆ ئامانجێکی جیاواز زمانی ئینگلیزی فێرە بێ غەڵەتی تیا بکات بەڵێ لە ڕووی accent ەوە بێ لە ڕووی grammar ەوە بێ لە ڕووی هەر شتێک بەڵام بۆ مامۆستا من لام وایە نابێت. جا ئەزموونی مامۆستا کەوسەریش ئەخەینە ڕوو ئێستا چینە لای ناوبڕ و دواتر بەردەوام بین. دوبارە سڵاوتان لێبێت لە بەشی دووەم بەردەوام ئەبین جا ئەمانەوێت لەم بەشەدا زیاتر گرنگی بدەین بەوەی کە بۆچی ئێمە فێری زمانی ئینگلیزی بین لەوانەیە زۆرێک لە هاوڵاتیان بڵێن چەندین گەشتی وڵاتانمان کردو و چەندین شوێن گەڕاوین پێویستمان بە زمانەکە نەبووە یان ڕێبەرێکمان لەگەڵا بوو یان کەسێکمان لەگەڵا بۆ زمانەکەی زانی و پێویست ناکە ئێمە خۆمان زمان بزانین ئایا بۆچی ئێمە هاوین تەرخان بکەین و سەری خۆمان بێشێنین بۆی کە بچینە خولێکەوە یاخود گەنجێکە ئەڵێ من وڵاتەکەی من ئەونە ئینگلیزی تیانە چ پێویستەکە خۆم فێری زمانی ئینگلیزی بکەم و پارە سەرف بکەم و یان کاتی خۆم بە فێربوونی ئینگلیزی و بە تەرخانکردن و سێکردنی ڤیددیویەکەوە سەرف بکەم کە فێری ئینگلیزیم بکات ئایا ئەمە ئامانجەکان یاخود بڵێ ئەو هۆکاران چێکەوەکە لە کەسێک کە بڵێ فێری زمانی بەڵێ من سەبارەت بە من زۆربەی کات بە خوێندکارەکانم ئەڵێم کە ئەم سەردەمی ئێمە تایە ئەژین سەردەمی زانیاری پێ ئەوترێ جا هەر کێ زۆرترین زانیاری بزانێت کەواتە ئەو کەسە باشترە. بۆچی زۆرترین زانیاری بزانی بۆی کارێکت دەست بکەوێ هەلی کاری باشتر هەیە هەتاوەکو زانیاری زیاترت بێ بە شارەزایی و لێهاتوویی زیاترت هەبێت ئەوا هەلی کار باشترە بۆت. ئەمانەش بەچی بەدەستی ئەهێنی ئەم لێهاتووییانە و ئەم شارەزاییانە؟ کاتێک کە سەیری با بڵێین مۆبایلەکەی خۆتەکی کە لە ئەوێوە فێری soft skill ەکان ببی فێری هەر بابەتێکی تر ببی هەر سەرچاوەیەکت دەست بکەوێ بۆی کە کار بدۆزیتەوە بە زمانی ئینگلیزیە یانی زۆربەی بە زمانی ئینگلیزی باس کراوە. ئیشەکان ئەگەر پێویستیشی بە زمان نەبێت ئەڵێ مەرجمانە کە زمانی ئینگلیزی و بەڵێ زمانی ئینگلیزی بزانێت بۆچی بۆی خۆی بەرەو پێش ببا ئەوە زیاتر بۆ soft skill ەکانە بۆی توانای قسەکردنی، توانای سەرکردایەتی کردنی، کۆمەڵێ بابەتی هەیە کە بە ئینگلیزی ئەتوانی search ی بۆ بکەی بەدوایە بگەڕێیت و بەدەستی بهێنی. بۆیە فێربوونی با بڵێین گرنگیدان بە زمان و فێربوونی زمان زۆر زۆر یارمەتیدەرە بۆی کە هەلی کار. با بڵێین یارمەتیت با بۆی کاری باشترت دەست بکەوێت. کەواتە ئەتوانین بڵێین بۆ بەدەستهێنانی هەلی کار، سەرچاوەکان، چونکە سەرچاوەکان زۆرینەی زۆری هەر لە ئینتەرنێت و لە گووگڵ ئەگەر بگەڕێیت هەمووی یا عەرەبی یان ئینگلیزییە. کەواتە تۆ بۆ ئەوەی سەرچاوەکانت دەست کەوێ تەنها خۆ بۆ گفتوگۆیەکی ڕۆژانەی ئاسایی نییە کاتێک کە تۆ فێری زمانێک ئەبی دوای ئەوە باوەڕبەخۆبوونیش زۆر زۆر زیا ئەکا هەر بە جدی یانی تۆ زۆر خۆشە ینی کاتێ چیتە شوێنێکەوە بۆ نمونە لە بە زمانێکی تر قسە ئەکەی چیتە وڵاتێکی ترەوە ڕێبەرتە بەیان شتێکی وە هیچ شتێک بەدیلی ئەوە نیە کە خۆ زمانەکە بزانی مستحیلە بەڕای من کاتێک ئەچیتە وڵاتێکی تر ئەو کاتە بۆت دەرەکەوێت کە چەنێ پێویستە فێری زمان ببی یعنی کاتێک بەرکەوتە دەبێت لەگەڵ خەڵکی ترا ئەو کاتە زانی یعنی تۆ هەم ئەتوانی بە کللتوریان ئاشنابی بە ناسنامەیان ئاشنابی بەوەی کە زانیاریان لێ بەدەست بهێنی ینی هەندێک بابەتی زۆر گرنگ هەیە و تۆ پێویستت بەوە نابێ هەتا وەکو زانیاری زیاتر بزانی ینی هەنێ شتێ بیزانی کارامەی هەم بە زیاتر بێ کللتورە جیاوازەکانیش ئاشنا پێویستیت بیت کەمتر ئەبیتەوە هەم بە بێگومان کللتورە جیاوازەکانیش ئاشنا پەیوەندیت ئەبیت باشتر بێ یانی لە دنیایە کە ئێستا دنیای تەکنۆلۆژیا و تۆڕی کۆمەڵایەتیە تۆڕی کۆمەڵایەتی ئەوەیە کە تۆ دەستت بە هەموو کەسێک ئەگا یانی کەسێک کە بالضبط لەو سەری بالضبط جیهانە بالضبط ئێمە لە ڕێی چیەوە کرێ بێگومان ئاشنابوونە بەو وە زمانەی هەر کە هەیە. زانیاریەکیش بتەوێت ئەتوانی بە زمانی ئینگلیزی search ی بۆ بکەی لە گوگڵایە لە AI کە ئێستا سەردەمی AI ە بە ئینگلیزی هەمووی دەسەکەوێت لەسەر هەر بوارێک بتەوێت ئیتر بواری بایۆلۆجیە زمانەوانیە هەر مامۆستا شتێکە من خۆم هەر بە لەگەڵ ئەوە ئینگلیزی نیم زمانی دەسەکەوێت. ئینگلیزی بێ عەرەبیش شتێکی زۆر زۆر بەڵێ باشە زۆر زۆر بێگومان چاکە عەرەبیش بگرە بۆ ئێمە پلە دووە ئێمە زمانی بەڵێ دووەمان عەرەبیە. وەکو مامۆستا لەنیاش باسی کرد و ئاماژەی پێدا کە بۆ هەلی کار لە وڵاتی خۆمانە عەرەبی زۆر زۆر گرنگە و لە شوێنە ئەکادیمیەکانیشا ئینگلیزی زیاتر بایەخی پێ ئەدرێت. باشە ئێوە هیچ سوودتان لە application بینیوە یانی ئێستا بۆ منە Duolingo یەکێکە بەڵێ وازانم لە Duolingo لە Duolingo ئەپەکان بەڵێ ئا کە زۆر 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 باشە باشە بەڵێ هەڵێکی زۆر من خۆم سوودی بەکارم لێ بینیوە. هێناوە هەم چێژ بەخشە وەکو یاری وایە هەمیش بالضبط بالضبط خۆی زۆر فێری زمانەکەت بەڵێ ئەکا و چەندین application ی تر هەیە یانی بۆ نمونە ئێستا هەر لە ChatGPT هەنێک تاز بۆ نمونە ئەوەی کە زۆر گرنگە لە زمانە زەمەنەکانن ڕابردووە داهاتووە ئێستایە کە تۆ پێی بڵێ جملەیەکم لەسەر ئەوە بۆ ڕێکخە ڕستێکم لەسەرەوە بۆ ڕێکخە زۆر هاوکاری تەبێ جامە لە وشەسازیایە لە ڕێکخستنی وشەکانایە ئەین کۆمەڵێک سوودی زۆر زۆری هەیە کە دەرفەتێکە ڕۆژانەی مۆبایلەکە لەبەردەستمانە جا ئەگەر ئەوە لە مەکتەبا بیخوێنی past و present ومانە کۆمەڵێک یاسای هەیە زۆر ئیزعاجە لەوانەیە لەبەرکردنی بڵێ بەڵام لەو بەرنامەیە یاخود بەرنامەکان بە گشتی لەوانەیە بۆ شێوازە خۆی قورسە نەبێت. یاساکان بەڵێ کەمێ وشکن بەڵام کە لەو بەرنامانە بە شێوازی یاری ئەیخاتە بەردەستت ئیتر وای لێ چێژێکی زیاتری لێ ئەبینی و یەکێک لە ڕێگاکانی فێربوونی زمان یعنی یارمەتیدەرێکی باشت بێ بە تایبەتی بۆ منداڵان ئەوەیە کە بە یاریکردن فێری بکەی. ئەتوانین بڵێین یەکێک یانی لە ئێمە. ڕێگاکانی تریش ئەوەیە کە تۆ کۆرس وەرگری ئەوە شتێکی زۆر زۆر باشە لەبەرئەوەی تۆ کەسێکی پسپۆڕ پێت ئەڵێتەوە بەڵێ و کەسێکە هاوکاریت ئەبێت سەرچاوەت پێ ئەیا بەردەوام لەگەڵتا. یەکێک لە سوودە زۆر زۆر گرنگەکانی وەرگرتنی کۆرس لە هەر زمانێکا بێ ئەوەیە ئەو کەسە چەند چەندین ساڵە ئەزموونی هەیە لەگەڵ ئەو زمانەیە و شت فێرە بێ تیایا بێگومان سەرچاوەی زۆر زۆر باشتری بەڵێ تیایە ئەو کۆرسانەی کە لەوانەیە بەردەوام ڕاهێنانیشیان پێ بالضبط ئەکەن. لەوانەیە ئێستا Duolingo یان ChatGPT ئەو شتانە هەبێت بەڵام تۆ لەوانەیە ئێشتا ناوی کۆمەڵێک سایت کۆمەڵێ وێبسایتی تر هەبێ هێشتا نەیزانیت ئەکید. هێشتا جا پێی مامۆستا ئاشنا ئەوە من نەبیت. لە ئەو بابەتەیا ئەزموونم لەگەڵ خوێندکارەکان هەیە ئەڵێم من نازانم یانی ئەو بەرنامانە چۆنن لە کوێوە دەستم بکەوێت چۆن پرسیار لە ChatGPT بکەم بالضبط. کۆرس بۆ ئەو کەسانە باشە کە نازانن تەنانەت چۆن ChatGPT بەکار بێنن سەرچاوە چۆن بەڵێ گوگڵ بەکار سەرچاوەیە بهێنن کۆرس چۆن سەرچاوەیە. پرسیار بکەن یانی هەنێ ڕستە هەیە من خۆم پێیم وتووە ئەم ڕستەیە بنووسە کە ویستت فڵان زانیاری بەدەست بخەی ڕاستەوخۆ پێت ئەڵێت. بەس یەک شت هەیە یانی هەر ئەمە ڕەنگە خۆشمان بە قۆناغی خوێندنا تێپەڕی بین کاتێ دایک و باوک ها بە منداڵەکەی ئەڵێ ئەڵێ سەعی بکە تاقەتی سەعی نامێنێ یان شێوازێک لەو شێوازانە بەلایەوە گرنگ نییە بەڵام کە مامۆستاکەی پێ ئەڵێ جیاوازە تۆش کاتێک کە کۆرسێک وەرەگری گرنگیەکەی لەوایە هاندانێکی ترە دایمەن بۆ تۆ کەسێک لە دەرەوەی خۆت عایلەکەت ناتوانی پێت خۆت ڕێک بخەی یانی وایە. بە جدی بتەوێت تۆ بتەوێ یانی بۆ مەبەستێکی دیاریکراو زمانەکە فێربی بۆ ئیشێک بۆ شتێک بتەوێ زەڕوورە کە کەسێک هەبێ ڕێکت بخاتەوە لێ کە چۆن فێربی ئەم زمانە بی بالضبط. ڕاستە ڕەنگە بە خۆڕسک فێر ببی بەس ئایا هەمان ئەو سوودەی بێ هەمان ئەو سەرچاوانەت بەدەست دەکا ڕەنگە ماندووبوونێکی زیاتریشی بێ لە فێربوونی ئەو زمانەیە هیچ کە تۆ شتێک ئەتەوێ. وەکو ئەوە نییە تۆ لە دارستانێکا بی ون بی نازانی بۆ کام لایە بڕۆیت و هیچ چرایەکیشت پێ نییە بەڵام تۆ کاتێک کۆرسە بینی مامۆستاکە هەم ڕێگاکەت پیشانی هەم چراکەشی یا بەدەستەوە ئەڵێ فەرموو فێرخواز دەکەم لێرەوە بڕۆ ئیتر ئەوە لەسەر فێرخوازەکەی ئەڕوا یان یەک نا. ڕاشم هەیە من پێم وایە یانی نابێت ڕاستە بۆ نە هەندێک کەس هەیە سەمعیە ینی هەر حەزەکە بە بیستن فێری زمانەکە بێ هەیە حەزەکە بەس بە ها بە تەعامول بەڕای من پێویستە هەم لە بواری نووسینەکە هەم لە بواری خوێندنەوە هەم لە بواری بیستنەکە لە هەموو ڕۆکانەوە تۆ هەوڵ بی کە فێری زمانەکە بی ئەگەر بەڕاستی بتەوێ فێر ببی چونکە تۆ ناکرێت لایەکیان پەراوێز بخەی یعنی هەیە ماشەڵا ئەزانێ باش قسە بکە بەس ینی نووسینەکەی ئەوە نییە بەڵام شوێنێکە ڕۆژێک ڕۆژان هەر پێویستی پێ بێتەوە هەسەکی گرفتی بۆ دروست ئەوە کارامەییەکانە کارامەیی گوێگرتن کارامەیی نووسین گرنگە هەمووی بێکەوە کۆ بکەینەوە ڕۆژانە بۆ نمە گەر فێری زمانە بین چەندێکمان بۆ تەرخان کردو یەکی بڕێکی بۆ دیاری بکەین کە لە کامیانە ئەمانەیە هەوڵ جا ئێوە مامۆستان لەوان شارەزاترن کەسێک گەنجێک یاخود کەسێکی ئاسایی کە بیەوێت فێری زمانی ئینگلیزی بێ ئایا مەرجە ڕاستەوخۆ وەکو native ێکی ئەو وڵاتە یاخود native ێکی ئینگلیزی یاخود وەک speaker ێکی ئینگلیزی قسە بکات؟ بەس کێشەیەشمان هەیە ئەمریکاییمان هەیە و بەڕیتانیمان هەیە. dialect ی ئیسرائیلیمان هەیە، سکۆتلەندیمان هەیە. کێشە نییە بە هەر کامێکیان تەنانەت بە ئەمریکی و بەڕیتانیش قسە بالضبط نەکا کێشەیەکی بە هەر زۆر گەورە دروست بە کراوە هەر لەسەر ئەوە شێوازێک خاستن لە کورددا. ئەونەی ئێمە دیقەتمان دابێ کورد لە چاو میللەتەکانی ترا بۆ نمونە خەڵکی هندستان و ئەو وڵاتانەی ترا pronunciation ی با بڵێین accent ی نزیکترە لە هی ئەمریکی و بەڕیتانیەکەوە شازی ئاسانتر نوتق ئەتوانێت کردنی فێر ببێ خوێندنەوەی. بەڵام زۆر ئاساییە گەر بەو شێوازەش فێری نەبی وەکو خۆیان ڕاستەخۆ وەکو خۆیان تۆ چونکە ناتەوێ ببی بە مامۆستا ناتەوێ ببی بە پسپۆڕ و پرۆفیسۆر لە بواری بەڵام هەیە زمانەکەیا. پێش ئەوەی فێری زمانەکە با یەکسەر ئەوە لێ کاتەوە بە کامیان فێر بە بم کامیان فێر یانی بم؟ هیچ نا نازانم زمانەکە ئەوە هێشتا کێشەی ئەوەی هەیە. بەڕاستی ئەوە باش نییە کە بیر لەوە بکەیتەوە بڵێی بە کامیان فێر بم چونکە هەردووکی وەکو یەک وایە لە یەکەوە نزیکە بەڕاستی و جیاوازیشیان هەیە ناکرێت بڵێین جیاوازی نییە بەڵام تۆ لە جیاوازی هەیە ئەساسیاتەکان یانی بەڵام ئەوە نییە تۆزێکیش بڵێین لە بووە ئامانجی بە ئینگلیزیت ئەبێ بەینی خۆمان بێ فێری تۆزێکیش ئینگلیزی بووە بی. بە نواندن پۆز بەڵێ. ئەتوانین بە کوردێکی بڵێین هەستەکەم ئەمریکیەکەت پۆزی زیاترە. یەن یەن بۆ لای من مامۆستا ڕاستەکەی بە یەن بۆ تایبەتی لای لەناو من کوڕانە زیاتر حەزیان لە ئەمریکییە بالضبط. کچان کچانیش حەزیان بە هەر بەڕیتانیەکەیە کاریگەری تۆزە هۆڵیوود و بەخوا دراما و بەڵێ شتانە ئەوەیە زیاترە زیاتر. لەسەر گەنج دروست یەن بوون. بۆ لای من ئەڵێن مامۆستا تۆ accent ی بە accent ی بەڕیتانی فێرمانەکەی یان ئەمریکی ئەڵێم کچی خۆم من لەگەڵ هەر وشەیەکا مورتاح بم بەڵێ. بەوەیان ئەیکەم یانی لەگەڵ هەر جۆرێکی خوێندنەوە ئێستا بۆ وایە نمونە خۆیان ئەڵێن وەڵا ئەو مامۆستایە هەستەکەم زیاتر بەڕیتانیەکە بەکارئەهێنێ خۆیان بالضبط دیقەت ئەیەن بەڵام تەنانەت وای لێ ئەوە هاتووە گرفت فەزڵی نییە بەڕیتانی بەڕاستی. گیراوە بەسەر ئەمریکیا عەفو ئەمریکی گیراوە بەسەر بەڕیتانیا لە یانی کاتێکا ئەڵێن زیاتر ئەو بە کەمترە تێکستەکان بین بە بەڕیتانین زیاتر بالضبط زمانی ئەسڵی زمانەکە ئەکادیمییە ئەوە بەڵێ ئەکادیمی هەر بەڕیتانیەکەیە بالضبط بەڵام بەڕاستی کێشە نییە بە هەر یانی accent ت بە هەر شێوەیەکە شێوازی خوێندنەوەکەت بە هەر جۆرێک بێ کێشە نییە بۆ نمونە هندەکان لە هەموو میللەتێ زیرەکترن لە فێربوونی ئینگلیزی و ئەسڵەن لەوانەیە لە لە native ەکان پسپۆڕەکانی تریش باشتر شارەزایی ئینگلیزی بن بەڵام کاتێک کە قسە ئەکەن یانی بە لەفزەکەیان جۆرێکە بەڵێ وایە. خوێندنەوەکەیان بە جۆرێکە زۆر جار یانی هەستەکەی ئێمە هندیەکەیە ئەڵێ بەڵێ ما هەر هندیە یان هەستەکەی ئینگلیزیە لێ بەڵێ تێکەچێت. هندیەکەیە یانی نابێ ئێمە ئینگلیشیشی پێ وترێ فێرخوازانی بەڵێ. کورد بیر لەوە بکەنەوە کە بە pronounci با بڵێین بە accent ێکی ڕێک وەکو بەڕیتانیەکە یاخود ئەمریکیەکە قسە بکا ئەوە دوای ئەخا وای لێکا کە ئیتر هەر فێر نەبێت. هەنێک خوێندکاریشمان هەیە هێشتا هەر نازانێ وشەیەک بخوێنێتەوە یەکسەر یەتە سەر accent یانی باوەڕ بکەن accent کۆتا شتە ئەتوانین بڵێین هەر هەر ئەگەر من خۆم بەدەست خۆم بێت دای نانێم چیتە ئەوێ. pronunciation زۆر گرنگە ینی بتوانێت بیخوێنێتەوە بالضبط دەربڕینەکەی بالضبط. بتوانێت وەکو خۆیان ینی وشەیەک زۆر زۆر سەقەت نەکات یعنی هەست بکەی وشەیەک ئەڵە خۆی لە ئەسڵا وشەیەکی تر بێت بەڵام شێوازی خوێندنەوەکەی خۆی چۆن پێی مورتاحە بەو جۆرە. ئێستا خۆشیان قسەیەکیان هەیە مامۆستا گیان ئەڵێن tomato tomato ئەها یعنی مەبەستیان ئەوەیە ئەڵێن فەرقی نییە tomato بڵێی tomato یان بڵێی لێ tomato تێ ئەگەن گرنگ ئەوەیە بالضبط تێ بگەی لە بڵێی وشەیەکی water ئەڵێت. یاخود بڵێی وۆ فەرقی نییە یعنی مهم ئەوەیە تۆ بڵێی ئاو تەواو. کەواتە قسەکردنی بازاڕی پێش بخەی پێش ئەوەی بچیتە سەر لایەنی بڵێین ڕێزمانیەکەی بە بازارەکەی فێربی دوای ئەکرێ ڕێزمانەکەی زۆر خێراتر فێربی لەگەڵیا. مامۆستا ڕاستیەکەی هەر یەک ئەوەی شتە کێشەکەی یانی. بێ یانی ویستی فێربوونەکە گرنگە من ئەڵێم ئەم بابەتانی کە باسمان کرد تۆ گرنگە بەڕاستی ئەگەر ئەتەوێ فێری زمان بی ئەوە ئیشت دەسەکەوێ ئەوە ئەتوانی زۆر زانیاری بەدەست بهێنی ئەوە توانی بە ئیسراحەت بمنە بچی بۆ وڵاتی کە ئەتەوێ ینی لە هەر شوێنێک کە پێداویستیەکەت هەبوو بۆت پڕکەوە کاکە بچیتە ئوتێلێک لە وڵاتێکی بۆ منە عەرەبیش ئەبێ بڕاکە جارێ بە ئینگلیزیەکە لێت ئەپرسێن وای لێ هاتووە بە نموونە. مامۆستا لە کاتی زیادکردنی هەر کارامەییەک بۆ ژیانی خۆتا بە ئەوە من زۆر زۆر ئەو خاڵە گرنگی پێ ئەم جەختیشی لەسەر ئەکەم و باوەڕ بە خۆبوون زۆر زیاد زۆر زیادەکا زۆر بەڵێ زیادە بێ باوەڕ بە منیش وا خۆبوونت. ئەڵێم من تەنانەت هەنێ جار یانی بەشداری ئیمتیحان ئەکەم کۆمەڵێ ئیمتیحان هەیە لە بواری ئایینی و کۆمەڵێ بابەتی ترا یانی یەکێک لەو هۆکارانەی کە بەشداری ئەکەم سەرەڕای ئەو خێرەی کە هەیەتی ئەڵێم کاتێک کە دەرەجەیەکی باش ئەهێنم کاتێک خۆم ماندوو ئەکەم و نمرەیەکی باش بەدەست ئەهێنم زیاتر وام لێکا متمانەم بە خۆم زیاتر ببێ باشتر بم توانای قسەکردنم باشتر ببێ یانی زمانیش کە تۆ فێری ئەبیت هاوکاریت ئەکا زمانە کوردیەکەش ئاسانترە بێ بۆت کاتێک بالضبط قسەی پێ ئەکەی بالضبط شەرمەکەت فراوانە بیت ئەشکێت بەڵێ مامۆستا لە قسەکردنا. خانەکانی خانەکانی مێشکت مێشکیشت چالاکترە بن ئەوە ئەو توێژینەوەی کاتەی زۆر کە زۆری زمانی لەسەر دووهەمیش هەیە کە فێرەبی لە ئەوسا ئەزانی کە زمانی یەکەمیش زۆر زۆر گرنگە خوێندنەوە بالضبط. زیاتر بخوێنیتەوە زیاتر گوێ بگری بۆی بتانی قسەی پێ بکەی کەسانێک هەن لە ناو با بڵێین کۆمەڵگەی خۆمانە یعنی بە تایبەتی خوێندکاران ئەبینیت هیچ قسە ناکا بە کوردیش یعنی هەوڵێ بهێنیتە قسە قسە ناکا ئەڵێ نازانم چی بڵێم یعنی ئێمە هۆکارەکەی سیقە بە ئەوەیە خۆبوونەکەمان لە زمانەکەی خۆشمانە چونکە بەڵێ بە زمانێکی ئەو نە بیانی ئەو نەش بەداخەوە گوێی نەگرتووە ئەو نە قسەی نەکردووە ڕاهێنانی نەکردووە بە زمانەکەی خۆی بەڵام کاتێک کە زمانی دووهەمیش هەوڵەیە فێری ببێ ئەویش باشترە مامۆستا یەک بێ ئیسفادەی تریشی یارمەتیە. هەیە کاتێک کە خەریکی فێری زمانێکی بیانیە بی چ ئینگلیزی بێ یا عەرەبی بێ کوردیەکەی خۆشت زۆر باشترە بێ باوەڕکەن ئێستا من خۆم کاری وەرگێڕانمە کرد فیلمم وەرەگێڕا کاتێک کە خەریکی وەرگێڕانی فیلم بووم بۆ نمونە ئەبوو وشەیەکی هاوتا بێنم بەڵام ئەبوو کوردی بوایە نە ئەبوو خۆی خۆی بکەمەوە کوردیەکەم زۆر زۆر باشتر بوو لەوەوە ڕێزمانی کوردیشم زۆر زۆر باشتر بوو لەوەوە بۆ نمونە هەر ئەو مەجالەشی هەیە مەجالی وەرگێڕان بە عەرەبیش و بە ئینگلیزیش ئەوە یەکێکی تر لە ئیسفادەکانی فێربوونی قەتیش زمان با کە تۆ شت بڵێن یانی قەت ئەم translation انەی کە هەیە باوەڕکە من جاری وا هەبووە وەرگێڕانم کردووە 20 قاموس 20 نا سێ دانە چوار دانە قاموسم بەکارهێناوە باشە search ی گۆگڵ search ی ChatGPT search ی شوێنێکی تر لە هەر شوێنێکی ترەوە هێناومە باشە 20 دانە نا هیچ نەبوو ڕاتێ جا بوو. سوودێکی تریشی ئەوەی کە وتان متمانە بەخۆبوون زیاکا و لایەنی هزری و لایەنی فکری باشتر ئەکا یەکێک لە سوودەکانی تری لایەنی دەروونی مورتاحی دەروونی بالضبط. کاتێک کە تۆ فێری زمانێک ئەبیت شتێک ئەزانی یاخود ئەچیتە دەرەوە قسەی پێکەی سترێست نابێت یان ترست نابێت ئەو لایەنی دەروونیش مورتاح بالضبط ئەبێت. ئەوە چێتەوە سەر بابەتی باوەڕ بەخۆبوون یعنی زیاتر باوەڕت بە خۆتە بێ و یەکێکی تریش لە ئەو بابەتانە کە باستان کردو بزانە مامۆستا پرسیارت کرد ئەساسیات چییە بۆ ئەوی کەسێک فێری زمان بێ من خۆم سەرەتا ئەو ڕێگایە بەکارەهێنم کە بچێتە ناو زمانەکە و ڕاستەوخۆ بەبێ گرامەر ئەوە چکە یەکێکی تر لە کێشەکانمان کە ئایا بە گرامەر فێربین یان بەبێ گرامەر فێربین ئێستا من خۆم خەریکم فێری خۆم فێری عەرەبیەکەم ئینشاڵڵا سەرەتا بە ئەوە ڕۆشتمە ناو عەرەبیەوە کە قەواعید نا سەرەتا چیرۆکم ئەخوێندەوە سەرەتا گوێم لە کەسێکە کرد ئەیکردەوە بە کورتی وردە وردە وشەکاریم باشە بوو گوێم لە کەسی تر ئەگرت دواتر ئینجا کە ئەوە ئەکەیت وەکو مامۆستا کەوسەر وتی وتی من بە listening باش بووم بە گوێگرتن باش بووم لە زمانی عەرەبیە عەفو ئینگلیزیە ئەوەش هەمان شتە بۆ هەر زمانێکی تر ئێستا من خۆم عەرەبیەکەم زۆر زۆر باش بوو کاتێک کە چۆنڵی لا ئیرادیەن ڕۆشتمە ناو زمانەکەەوە بەبێ شێوازێکی گرامەری و واقعی قەواعیدی کاتێک کە تۆ ئەمە ئەکەی لە ڕێگەی listening ەوە لە ڕێگەیەکی خۆڕسکیانەوە ئەچیتە ناو زمانەکەوە دوایی ئینجا کە step ی دووەم هەنگاوی دووەمی تۆ ئەوەیە گرامەر بەکاربێنی بۆ ڕێکردنەوەی کۆمەڵێک ئەو هەڵانەی کە کردووتە فێری بووی من خۆم هەر فێری کە عەرەبی بووم بەو شازە فێر بووم یعنی بڕاکە نە قەواعید نە هیچ شتێک هەر چوومە ناو کۆمەڵێک و بە عەرەبی قسانە بالضبط زۆر باش ئێستا خۆم خۆم نازانم مەعین کوا قەواعید بەکارهێناوە نازانی زۆر جار لێیان پرسیم ئەو شتە چۆن ئاوهای و چۆن ئاوا وتم وەڵی من بەدوای نەچووم هەر خۆم خۆڕسکانە بالضبط پێویستم بەوە نەبوو گرنگتر لەوەیش کە بچیتە ناویانەوە لەگەڵیانە بیان بە شوێنیا بچی بەکارهێنانەکەیەتی سە زۆربەمان کێشەمان هەیە لەوەی کە تێ ئەگەین زمانەکە بەس ناتوانین خۆمان بەکاری بێنین و دەری ببڕین جا ئەمە نازانم ئێوە کێشەتان هەبووە لەگەڵیا چارەسەرتان کردبێت چۆن چۆن خۆ هەر گرێتە سەر بابەتی سیقەکردنەکە باسمان کرد یعنی کەسەکە سیقەی بەخۆی نییە. بالضبط ئەوەشی چارەسەرەکانی ئەو ناتوانین دەوریش زۆر دەورت بینێ ئەسە لای خۆمان ئەگەر کەلیمەیەک غەڵەت بکەی یاخود بە شێوازێکی دیکە بڵێی گاڵتە زۆر لە ئەمریکا لە ئەمریکا ئەونە گاڵتە پێ ناکەن نە لە بەریتانیا نە لە ئەمریکا هەر بۆ زانیاریتان کەواتە لە ناخی خۆمانەوە ئەوە چارەسەر بکەین کە گوێی پێ نەیەین کاتێک کە ینی پێی پێ ئەکەنێ یاخود گاڵتەی پێ ئەکات چونکە ینی تۆ چی ئەکەیت لە ئەنجاما تۆ پێویستە خۆت بەرەو پێش ببەی با ئەوان هەر بڵێن گاڵتەت پێ بکەن لەسەر ئەو وشانە. بەس یەک ڕێگاش هەیە یانی ئێستا بۆ نمونە سەرەتا کەسێک کە یە قسە بکا بۆی ئەو هەڵانەی لێ نەگیرێ لە دەوروبەرا چونکە بەڕاستی ئەو هەڵانە لە ڕووی دەروونیەوە ڕەنگە وا لە کەسەکە بکا جارێکی تر قسە بە هیچ نەکاتەوە. شێوازێک قسە نەکاتەوە لەبەردەم خەڵکا ئەمە زۆر خەتەرە. چارەسەری ئەوەش ئەوەیە کە وتم بێت ڤیدیۆی کەسێکی native speaker بێنێ ئەو کەسێک کە بە ئینگلیزی ڕەسەن قسە ئەکات لاسایی بکاتەوە بە بەردەوام بۆ نمونە ئەو ئەڵێ hello everyone تۆش بڵێ hello everyone یعنی لەگەڵیا بڵێ شێوازی بۆ زۆر هەمان هەیە بەڵێ بۆ بالضبط ئەوەی کە بۆ یارمەتی عەرەبیش با. بۆ نمونە ئەڵێن مەرحەبەن تۆش بڵێ مەرحەبەن یعنی لەگەڵیا بیڵێرەوە کاتێک کە تۆ لەگەڵ ئەما پرۆسەکە ئەکەیت کەیتە ناو خەڵکەوە شەرم ناکەیت چونکە تۆ ئەها ئەوان ئەڵێن already پێشووتر ئەوەت کردووە خۆت ئامادەکاریت بۆ خۆت بالضبط کردووە. ئەوە یەکێکە لە چارەسەرەکان بەلای منەوە شتێکی باشیش نییە ئێستا تازەترین توێژینەوەکان ئەوەیان دەرخستووە کە تۆ ئەگەر چۆن ئەڵێی ئەها شێوازێکی کلاسیک هەبوو بۆ ئەوەی فێری زمانێک بی بچیتە لە بەردەم ئاوێنە سەیری خۆت بکەیت ئەمە شتێکی باش نییە بەڕای من و لەگەڵ کەسێکی تریشا کە native ی زمانەکە نیە هەر باش نییە لەبری کاتێک کە تۆ قسە ئەکەی لەگەڵ خۆتا غەڵەتەکانی خۆت دووبارە ئەکەیتەوە کاتێکیش کە قساگی لەگەڵ کەسێکی ترا غەڵەتەکانی خۆت بۆ speaking ت سوودی هەیە من یەکێک لەو ڕێگانی کە زۆر یارمەتی داوم speaking م باش بێ ئەوەی کە بەردەوام خۆم بە ئینگلیزی قسە لەگەڵ خۆماکەم کاتێک کە باسی کێشەکانی خۆمەکەم کە بیری لێ ئەکەمەوە باسی شتێکەکەم کە ئەمەوێ ئەنجامی بەم بە ئینگلیزی لەگەڵ خۆم ئەدوێم نەک لەبەر ئاوێنە ڕاستەکەی تۆ ناتوانانی هەموو کاتێ لەبەر ئاوێنە دانیشتبێتی و سەیری خۆت بکەیت و هیچ نایەتە خەیاڵت بەڵام زۆر جار مرۆڤ کاتێ بیر لە شتەکانی ژیانی خۆی کاتەوە قسە لەگەڵ خۆیان ئەتوانی بەو زمانەی تر قسە بکەی ئەوە وات لێکا کە speaking ت زۆر زۆر باشتر بێ و بەرەو پێش بچێت. تر هێمە سەر ئەو خاڵەش بەس من مەبەستم چی بوو لێرانە مەبەستم ئەوەیە ئەگەر تۆ بتەوێت speaking باش کەی لە ڕێگەی ئەوە من لام وایە ئەولەویەت ترێک بۆ تۆ ئەوەیە لەگەڵ یان native speaker ێکا قسە خۆی بکەی ئاخر listening یان دایما ئەبێ shadowing پێش بەکار بخرێ بهێنی ئەوەی ئاخر لاسایی سەیرکە کردنەوەکە خۆی دایما ئەبێ فێرخواز چونکە تۆ هەمان listening غەڵەت ئەکەیتەوە سەیرکە لەبەردەم ئانا بۆ مناڵی کاتێک کە تۆ I'm listening ت great زۆر زۆر باش بوو ماوەیەکی زۆر زۆر بەردەوام هەر گوێت گرت هەر گوێت گرت تۆ بێ خۆڕاگر بی وەکو پێشتریش ئاماژەمان پێدا لە زمانە پێویستە خۆڕاگر بی تا ماوەیەک بۆ نشت ئەگەر ڕۆژی پێنج کاتژمێر گوێ لە زمان بگری یاخود بخوێنیتەوە ئەو کاتە تۆ شەش مانگت ئەبێ هەر بەردەوام بخوێنیتەوە و گوێ بگری دوای ئەوە ڕاستەوخۆ speaking ەکەت باشە بێت ڕاستە یانی ئەویش ڕەنگە نووسینەکەت مامۆستا مەبەستی لە بەڵێ کۆتا قۆناغ بێت چونکە یانی هەتا بەڵێ تۆ هەنێ شتێ باشی نەکەی ناتوانانی بچیتە سەر ئەوەی کە قسە بەڵێ بکەی تۆ ڕاستەوخۆ ناتوانی قسە بکەی یەکەم شتێکی ڕۆژتە لە کۆرسێکی زمانە ئیتر بتەوێ بە تەواوی قسە بکەیت و ئەی بەلانی هەڵە کەمەوە هەر وشەیەک ئەکەیت ئەبێت دە جار گوێ لێو بێت تا بەڵێ بتوانی بەڵێ بالضبط شتێکی ئەوە تریش هەیە وایە مامۆستا کەوسەر ئەوەیە کە تۆ بۆ نمونە ئەتەوێ شتێک دەرببڕی یەکسەر وەرە بزانە ئەها لای خۆمان پێڵین هاوتاکی چۆنە لە زمانی ئینگلیزیە هاوتاکی چۆنە زمانی ئینگلیزیە بیدۆزەرەوە ئێستا بۆ نمونە من خۆم زۆر ئەو تەکنیکەم بەکارهێناوە زۆر زۆر ئیسفادەی کردووە بۆ نمونە کە دانیشتوین قسەمان کردووە بە ئاوا ها چۆنەڵی بازاڕیانە قسەمان کردووە وتومە تۆ بڵێی ئەوە لە ئینگلیزیە چی پێوترێ search م بۆ کردووە بۆ نمونە هاتوون بە ئینگلیزی قسەم کردووە هەرچی وتومە ڕێی چی جگاکە نەبوو بێ نا نا کلماتی وا هەیە مامۆستا من براکەم هەرێ هیچ پێم ئەدی ئەگەر مامۆستای ئینگلیزی پێم بڵێ بە زۆپای دارە وترێ چی ماوەیەک یان بە بالضبط کنگر ئەڵێن چی بە ئینگلیزی بالضبط بالضبط بەس هیچ مەوقفێک ڕوویاوە لەگەڵتانە عین لە فێربوونی زمانە کە هەم ناخۆش بووێ هەم ئێستا کە باسیەکان ڕەنگە خۆش بووێ حەزەکەم عین باسی ئەو ئەزموونانە بکەن من ئەمەوێ لەگەڵ خۆتان. باسی ئەزموونێکی خۆم بکەم کاتێک کە سەرەتا چوومە جامیعە لە بەشی ئینگلیزی تەبعەن باش بووم لە ئینگلیزی لە نووسینا بەس ئەو باشە نەبووم قسەی پێ بکەم بەڕاستی توانای قسەکردنم زۆر زۆر ئەتوانم بڵێم لاواز بوو هەنێ وشە هەبوو هەر نەمبیست بوو لەوانەیە سەیر بێ بەلاتانەوە بڵێم وشەی language م نەئەزانی چۆن بیخوێنمەوە language خۆی یعنی زمان یعنی من بەشەکەم بەشی زمان بوو اینجا نەمەزانی چۆن بێڵم بڵێم language لانگجویک چۆن یعنی پیتی Language. چونکە ئێمە ئەو دوو پیتە زۆربەی کات هەڵەی ئەکەین لە ئینگلیزیا لە نێوانی school و سچوڵە لێم تێگە بەڵێ، لەو قۆناغە ڕاستەکەی بوو. چونکە خۆمان پیتەکانمان جیاوازە لەوانەی ئەوان خوێندنەوەکانی اینجا بۆ ماوەیەکی زۆر بەس گوێمە گرت بزانم مامۆستاکان هەر یەکەیان و چۆن ئەیخوێنێتەوە ئەو وشەیە کە بەکاری هێنێت چونکە بەردەوام لە محازەرەکانا بەکارە هێنرا ئیتر کە گوێم لێ ئەبوو زۆر زۆر گوێم لێ بوو لە هەموویان هەروتیان language خوێندکارە ئەوانی کە ئاستیان باش بوو ئیتر لەوەوە فێر بووم یعنی ماوەیەک بەس گوێمە گرت بەس یەک شت هەیە زۆر کۆمیدیانی لە فێربوونی زمانە جاری ئەمە دایک و باوک یعنی ئیکا بە مناڵەکەی ئەڵێ گوڵەکەم وەرە ئێرە sit down ئەو شتە دانێ come here یعنی لەناو ئەو جملە کوردیانە وشێکی ئینگلیزی بەکارێنێ وازانە مناڵەکە فێری ئینگلیزیەکە هەر قەواعیدی زمانی مامۆستا، ئەو شەوێ بە دوو فەرعەوە. ئینگلیزیش تێکەیە بڕۆ ئەبێ بە دوو فەرعەوە ئێمە کەسانێکمان هەیە کە ئاوا زمانی ئینگلیزیە زانن شتێکمان هەیە مامۆستا کەوسەر پێ وترێ code switching وایە سویچ ئەکا یعنی بەدەست خۆت نییە جاری وایە یەت نا وشەیەک بەڵام تۆ کامل جملەیەک ها؟ بالضبط بڵێی ئێستا جیاوازە لە وشەیەک لەناو بالضبط زمانێکی تر. بالضبط ئێستا ئەوشە پێڵم بەڵام شتێکی ترمان هەیە وەکو ئەمە پێشتریش ئاماژەم پێ پێ وترێ پۆز لێدان هەر بە جدی یعنی تۆ پۆز لێدەی بە حساب ها من ئینگلیزی ئەزانم ئەو شتێکی زۆر خراپە ئێمە کاتێک کە ئەڵێین تۆ فێری زمان بە لامان وایە تۆ ئەبێ فێری زمان بیت وەکو ئامڕازێک نەک وەکو ئامانجێک باشە واتە تۆ ئەم ئەم زمانە بەکاربێنی وەکو ئامڕازێک تەنها بۆ ئەوەی ئاسانکاری بکا لە ژیانتان نەک خۆی خێزان پێویستە هەر بەو زمانەی خۆی لەگەڵ مناڵا بدوێ ئەوە ینی ئەگەر فێربوونی ئینگلیزیشمان بەکارهێنا با ڕستەکە بە تەواوەتی بە ئینگلیزی بڵێین نەک ڕستەکە بە تەواوی کوردییەکە پێی بڵێ بڵێ و بە مەبەستی فێربوونەکە بەکاری بهێنێ نەک بەردەوام چوزانم ناوی ڕەنگەکان ئەڵێ ئەو شتە pink ەم بۆ بێنە ئەو blue م بۆ بێنە ئەوانە یعنی ئەمە شتێکی بەڕاستی زۆر باش باوە نییە سەرە تۆڕە جوان کۆمەڵایەتیەکان نییە بەدەنگە. کاریگەریە سەر پەروەردەیشی ئەبێ ناخۆی باشترە مامۆستا کاتێکی دیاریکراو هەبێت و تەرخان دوای بکرێت ئەوە بۆی. مامۆستا چۆن وا بکەین کاتێک کە کەسێک فێری زمانە بێ کلتورەکە ئەگەر کلتورێکی باش نەبێ وەری نەگرێ ئەمەش بەوە ئەبێت کەسەکە خۆی پێشووتر کۆمەڵێک بەها و کۆمەڵێک کۆمەڵێک شتی جێگیری هەبێ هی خۆی دامەزراوێ زمانەکەی جار وایە ئێمە کلتورەکە وەرەگرین بەداخەوە لە جیاتی زمانەکە. باوەڕکە هەنێکمان هەیە فێری کلتورەکە بێت فێری زمانەکە نەبوو هێشتا. باشە کەواتە بێ وەکو ئامڕازێک بەکاری بێنین و ئەبێ پێشووتر خۆت بەهای جێگیرت هەبێ ئەگەر مناڵەکەشت فێرەکی چونکە هێشتا مناڵ کەسایەتی پتەو نەبووە و بەهای جێگیری نییە ئەبێت یەکەم جار وا لە منداڵەکەت بکەی بەهاکانی جێگیر بکەیت پێی بڵێی کچی خۆم کوڕی خۆم ئەمە زمانێکە تۆ فێری ئەوی بۆ ئەو شتە بۆ ئەو مەبەستە بۆ ئاسانکاریکردنی ژیان بۆ ئاسانبوونی ژیانت نەک بۆ ئەوەی کە تۆ مامۆستا شنیار باسی ئەوەمان کرد کە چۆن فێری زمان ببی و باسی ئەوەشمان کرد کە زمان زۆر زۆر کاریگەری هەیە لە وەرگرتنی هەلی کار و ئەو بابەتانەیە ئەمێ پرسیارە لە مامۆستا لەنیا بکەم بۆ ئەوەی کە لە میدیایا زمان چ گرنگیەکی هەیە چۆن یارمەتیتانی داوە چ کێشەیەکی بۆ دروست کردوون؟ خۆی جا کاتیشمان نەماوە لەنیا گیان بە کورتی جوابیان ئەیەمەوە هەموو بوارێک پێویستی بە زمان هەیە لە بواری کاردا بێت چ تۆ لە بازاڕێکیشدا ئیش بکەی پێویستی بە زمان هەیە چونکە گەشتیار سەردانت ئەکا لە میدیایشدا بۆ ئەوەی زانیاری زیاتر و مەعلوماتی زیاتر و سەرچاوەی زیاتر لە بەردەست هەبێت پێویستە زمانی دووەم بزانیت ئایا ئینگلیزی بێت یاخود عەرەبی بێت گرنگە یەکێکیان هەر بزانی ئەگە بە ڕێژەیەکی کەمیش بێت جا ئەگەر قسەی کۆتاییتان قسەی کۆتاییتان بکەین و کۆتایی قسەی کۆتایی بکەین هەر کۆتایی نایە لەبەرئەوەی من قسەی کۆتاییم ئەوەیە کە فێربوون پێویستی بە ماوەیەکی زیاتر هەیە با بڵێم پێویستی بە خۆڕاگری هەیە بە پشوو درێژی هەیە ناکرێ بتەوێت لە پڕ ئیتر فێری زمان ببی و پێویستی بەوە هەیە کە ئامانجێکی باشت لەگەڵیا هەبێ خۆمان لە دینەکە ئەڵێن نیەتێکی خێرت لەگەڵیا هەبێت، ئامانجێکی بەقوەتت هەبێت کە یارمەتیت بات و پاڵت پێوە بنێ بۆوەی ئەو کارە ئەنجام بەیت. وەڵاهی منیش هەر هەمان قسەکانی مامۆستا کەوسەرە بەڵام تاکە شتێک کە زۆر زۆر حەزەکەم جەختی لێ بکەمەوە ئەوەیە کاتێک کە تۆ فێری زمانە بی خاستەن ئینگلیزی کلتوریان وەرمەگرن تکایە کلتوریان وەرمەگرن ئەویش بەوەی کە خۆت سەقامگیر بیت و بەهای جێگیرت هەبێت. بۆ پۆز لێدانەوە نەبێت مەبەستێکی جوانی مەبەست لەوەیە کلتوری خۆت بهێڵەرەوە. بالضبط بالضبط کلتوری خۆت بهێڵەرەوە و تکایە بۆ پۆز بەکاری مەهێنە لەبەرئەوەی هیچ یانی چییە خۆی بەهایەکی نامێنێت. گفتوگۆکانمان زۆر بە چێژ بوو سپاستان ئەکەین و ئێمە کۆتایی بۆ بەرنامەکە هێنین. دەستان خۆش بێت. هیوادارم سوودتان لە پرۆگرامی ئەمڕۆمان وەرگرتبێت. ئەگەر تۆ نیو کاتژمێر بە دیار مۆبایلەکەتەوە بەسەر بەریت و نیو کاتژمێریش لە فێربوونی زمانێکدا بەسەر بەری بێگومان ئەوەی کە سوودت پێ ئەگەیەنێت فێربوونی زمانەکەیە. بۆیە کاتەکانتان بە گرنگ وەربگرن و بایەخی تەواوەتی پێ بدەن. هیوام سەلامەتی هەموو لایەکتانە. خواتان لەگەڵ بێت.